ئازیزان دووبارە سڵاوتان لێبێت وەکو پێش ناوبڕەکە ئاماژەمان پێکرد وتمان تەوەری ستۆدیۆ ئەم ئێوارەیە لەگەڵ gamer و YouTuber ێکە بێت کە باس لە گۆڕانکاریەکانی نێو دنیای gaming ئەکەین با بزانین دنیای gaming لە ئێستادا لە چیایە و پێشبینیەکانی داهات و جیهانی gaming بە کوێ گات میوانیم ئێوارەی کوردسات مەگەزین کاک کاوان بەهمەنە کاک کاوان بەخێر بێی بۆ ستۆدیۆی کوردسات مەگەزین. بینەران سوپاس بۆ ستافی کوردسات. زۆر سوپاس بۆ تۆش کاک کاوان. یەکەمین پرسیارم ئەمەیە لەوە دەست پێ بکەم کە چۆن بوو بڕیارت دا دەست بکەی بە gaming و بیرتە یەکەم یاری کە کردت چی بوو؟ یەکەم یاری بەڕاستی خاتون گیان ئەو کاتە وەک بیرم بێ بە حاڵ یاری console ێک بوو بە ناوی Sega وە یاری Mortal Kombat بوو یا Rambo بوو بزەبت نازانم کامیان بوو ئێستاش ماوە Mortal Kombat ئێستاش ماوە ئێمەش لە بەرنامەوە زوو زوو باسی لە Sega وە دوای Sega PlayStation یەک هات وردە وردە ئیتر دوای قۆناغەکانی کە ڕاستی یەکەم یاری پێم وابوو Mortal Kombat بوو پێم وابێ ئەونەی بیرم بێ. کەواتە چۆن بوو حەزی خۆت بوو کە بڕیارە دەست بکەی بە gaming بەڕاستی حەل لە مناڵیەوە لەگەڵا گەورە بووم. لەگەڵ gaming ا؟ لەگەڵ gaming ا گەورە بووم چاوم هەڵهێناوە gaming ەکەم هەتا ئەم تەمەنم. زۆر باشە کەواتە تۆ ئایا gaming چۆن ئەتوانین ببەستینەوە بە ئابووری؟ gaming ئەتوانین بەستینەوە بە ئابووری؟ زۆر بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە خاتوون گیان ئێمە ئێمە لە دنیای ئەمڕۆدا بابەتێکی زۆر زۆر گەورە و سەرەکیمان video game ە. بە نموونە وڵاتی سعودیە ئێستا سەرمایەکی زۆر زۆری خستۆتە بواری video game ەوە. بۆ نموونە هەموو پاڵەوانێتیە جیهانیەکان لە ئێستادا لە ئێف سی لە ئێف سیەکان لە Counter Strike یاری shooting ەکان PUBG Valorant هەر هەمووی ئێستا لە وڵاتی سعودیە ئەکرێ هەموو پاڵەوانێتیەکان واتە ئێستا وڵاتێکی وەکو سعودیە لە سەروو ئەو هەموو داهاتووی هەیەتی گرنگی بە بواری video game داوە هاتووە پاڵەوانێتیە جیهانەکان هەر هەمووی گرنگی پیاوە سەرمایەکی خستۆتە خستۆتە خزمەتی لە پێناو video game ە و زائیدەن یاریمان هەیە بۆ نمونە PUBG بە نمونە بێنمەوە موبایل دروست دەکرێت لە پێناو یەک یاریدا کە PUBG یە ئەگەر موبایلە سینەکان نامێ ئاماژە بە ناوی شەریکەکان بکە موبایلە سینەکان هەیە بە تایبەت marketing ەکە ئەڵێت 120 FPS بە PUBG پاتریەکەی 6600 تا بەیانی PUBG بکە marketing ی مۆبایلێکی گەورە و گران بۆ بە خستۆتە خزمەتی video game ەکە یەک یاریەوە واتە ئەمەیە کاریگەری video game بەسەر ئابووریەوە ئەتوانێت وڵاتێک بەرێ بەڕێوێسە وڵاتێکی وەکو China تەرکیزێکی زۆر زۆری لەسەر video game ئیتر بە سۆنیەوە کە لە یابان وڵاتی یابان سۆنیەوە China خۆشی کە مۆبایل دروستەکە لە پێناو video game ێکە کەمە بەڕاستی بابەتە بابەتە لە ڕووی ئابووریوانی ئەبێ هەموو وڵاتێک بەڕاستی گرنگی پێکە چکە داهاتوو بۆ video game ە ئەمە هیچ گومانێکی تیا نیە. کەواتە داهاتوو video game ە. داهاتوو بۆ video game ە 100%. زۆر باشە کاک بەهمەن بیروڕات چیە سەبارەت بە بەکارهێنانی زیرەکی دەستکرد لە یاریە نوێکانا و تایبەتتر لە بەکارهێنانی NPC و کاریگەریە دەنگیەکان کاک بەڵێ کاوان. خاتوون گیان لەم دواییانەیە بەڕاستی AI کاریگەریەکی زۆر زۆری بەسەر video game ەوە هەبووە بە نموونە NPC ەکان کە ئاماژەت پێدا زۆر زۆر پرسیارێکی گرنگە بەڕاستی کاتی خۆی ئێمە کە بەرامبەر NPC ەکان یاریمان کرد NPC ەکان چیە non player character ە یاری کوچم بڵێ کۆمپیوتەرە پێ بلای خۆمان کوردواری خۆمان پێڵێن کۆمپیوتەر کۆمپیوتەرانی character ن لە ناو یاریەکە کەس پرۆگرام کراون هیچ هیچ ناکەن ئەوان تەنها ڕۆن ناو خانوویەکەوە یان شتی دیاری کراویان پێوتراوە هەر ئەوە ئەکەن لەوە زیاتر ناکەن بەڵام لەوەتی AI هاتووە زیرەکی دەستکراتەوە character ەکان بەپی کاردانەوەی تۆ بڕیارەدەن بۆ نمونە پاڵێکی پێوەنی بە جۆرێک قسەو لەگەڵەکە ڕێزی لێ بگری بە جۆرێک وەڵام دەات زیرەکن یعنی ئێستا non non player character ەکان NPC ەکان ئێستا زیرەکن لە چاو جارانە کاتی خۆی پرۆگرام کرابن هەرچی دەکرد کاردانەوەیان نەبوو ئێستا لە video game ی ئەمڕۆدا NPC ەکان کاردانەوەیان هەیە بەرامبەر حەرەکەکانی تۆ. تۆ گەر کەسێکی بەڕێز بی بۆ نموونە کاری باش کەی هاوکاریان بکەی ئەوانیش ڕێزت لێگرن سڵاوت لێکەن بەلایان ناڕۆی وەکو یاری Red Dead Redemption بە نموونە ئەگەر کەسێکی خراپ بی پیاو بکوژی دزی بکەی لە یاریەکە ئەوانیش ڕێزت لێ ناگرن سەلامیان لێکەی جوابت نایەن یعنی بە پی کەسایەتی تۆ ئەوان تعاملت لەگەڵەکە ئەو نە زیرەک بوون یعنی ئەم قۆناغانە گرنگن بەڕاستی لە video game ەکەم بەرەو پێشچوونە AI بەڕاستیمە و AI گرنگێکی تریشی هەیە کە بۆ نمونە لە یاریی وەکو FC ە physicality یعنی بەرکەوتنی یاریزان بە یاریزانێکی کیا تۆ شانی لێی ئەکەوێ بە AI بە زیرەکی دەستکرد شتەکان ئەنیمەیشنەکان جوانتر کردووە کەوتنی یاریزان بەرکەوتن لەگەڵ تۆپەکە ینی هەموو شتێک ینی ئەمە ئێستا بە AI پێشکەوتنێکی زۆر زۆر بەرچاوی بەخۆی دی. زۆر باشە کەواتە تۆ هەر ئەوەنەی جیهانی gaming بەردەوامی هەبێت کێشەت نییە زیرەکی دەستکرد بوونی هەبێت یان نا؟ بەڵێ بەڵێ زۆر باشە بەس جیهانی gaming بوونی هەبێت. زۆر باشە کاک کاوان کەواتە پەیوەندی gamer ە کوردەکان لەگەڵ gamer ە جیهانیەکان چۆنە ئایا هیچ پەیوەندیەکیان هەیە و ئاستی gamer انی کوردستان لە ئێستادا چۆن ئەبینیت؟ پرسیارەکە زۆر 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 جوانە کە بەڕاستی پەیوەندیمان لەگەڵ gamer انی جیهانە زۆر زۆر خراپ. خراپە. زۆر زۆر خراپە ناتوانین contact یان لەگەڵا بەسی ناتوانین پەیوەندیان پێوە بکەین چونکە بوارەکە لێرە گرنگی پێ نادرێ و بوارەکەش زەعیفە یاخود و کۆمپانیا جیهانەکان نایەن لێرە وەکیلیان هەبێ و وەبەرهێنان کەن یعنی کۆمپانەکە بە ڕەسمی بێتە وڵاتی بۆ نە عێراقەوە یعنی بوارەکە بە گشتی ئیهمال کراوە لەم وڵاتی ئێمە بە تایبەت چەندین player ی باشمان هەیە بەهۆی لە ڕووی ئابووری و هاوکاری ناکە چێت بەلای ژیانی خۆی بشێوی خۆی پیاکە لەو حاڵەتە gamer ەکە واز دەهێنێ واز لە یاریکردنێنێ واز لە هەموو شتێک ێنێ ئەمەش وا ئەکات پەیوەندیەکان هەتایەت خراپە بن بوارەکە بەرەو دواوە بچێت یعنی هەتا ئێمە گرنگی زیاتری پێ بن ئیلاقاتیشمان باشترە بێ لەگەڵ دەرەوە و gamer انی بەڵام لە ئێستادا لە خراپترین ئاستە بەڕاستی ناتوانین بە هیچ جۆرێک پەیوەندی بە gamer انی جیهانیەوە بکەین. چونکە ئێمە هەر مۆبایل بەدەستەوە ئەگرین ڕاستەوخۆ بینەری gamer ێکی زۆرە بین ئینجا ئەوەی کە ئەشی بینین لەگەڵ هەندێک لە gamer ەکانی جیهانی شایاریەکەن بەڵام دیارە وەکو ئەوەی کە تۆ وتت تەنها بۆ دابینکردنی بژێوی ژیانی خۆیانە یانی گرنگیەکی ئەوتۆی پێ نەدراوە. ڕاستە ئێستا بۆ نمونە یاریی وەکو FC ئەگەر دیقەت بن مونتەخەب کوردستان هەبوو لە ماوەیە بەشداری مۆندیالی کرد یانی ئەتوانین لە چەند ڕێکەوە contact بکەین بەڵام بەشێکی گشتی خراپە ناتوانین ڕاستەوخۆ پەیوەندیان پێ بکەین ناتوانین ڕاستەوخۆ پەیوەندیمان هەبێ عیلاقاتمان هەبێ یاری دروستکەین لەگەڵ خەڵکانی دەرەوە یاری دروستکەین یانی عیلاقاتەکە تا بڵێ خراپە بەڕاستی ناتوانین contact یان لەگەڵا بکەین. کەواتە ئەتوانین بڵێین هەر ئەم پەیوەندی و ئەم ئیلاقاتە ئەبێتە هۆکارێک بۆ ناساندنی کلتور و کورد و کوردستان بە وڵاتانی جیهان؟ 100% لە خۆی لە دوای سینەما کاریگەرترین ڕێگا بە ڕای من video game ە لە دوای سینەما سینەما من بە ڕێگای یەکەم ێزانم کە ئەوە هیچ مناقەشەیەکی تیا نیە بەڵام ڕێگای دووەم من بە video game ێزانم وەکو چەنەها یاری بۆ نمونە یاریی وەکو Ghost of Tsushima کە ئێستا Ghost of Yotei مان دی لەسەر شاشەکە بۆ نە Ghost of Tsushima کە بەشێک پێش ئەمە بوو باسی کەلتوری یابانیە کرد باسی ساموڕایەکانێ کرد باسی هونەری جەنگیە کرد باسی موزیک و گۆرانیە کۆنەکانی یابانیە کرد لە ڕێی Ghost of Tsushima توانی کەلتوری یابانی بناسیت لە ماڵەکانی خۆمانە ئێمە هەر یەکێکمان کەلتوری ئەمریکیمان هەیە کەلتوری چینیمان هەیە کەلتوری یابانیمان هەیە بەهۆی چیەوە بەهۆی video game ەکان مناڵەکانمان PUBG ەکە مناڵەکانمان Red Dead Redemption ئەکەن، God of War ئەکەن، Ghost of Tsushima ئەکەن، کلتوری ئەو وڵاتانە لەناو ماڵەکانی ئێمەیە بەس هەستمان پێ نەکرد. کەواتە کاریگەرترین ڕێگا بۆی کلتوری کوردیش بخەینە ماڵی هەر تاکێکی جیهانیەوە، ئیشەکانمان بکەین بە جیهانی. دووەم ڕێگا بەڕای من video game. یەکەم بە سینەما ئەزانم نەکو ڕای خۆم، بەڵام دووەم کاریگەرترین ڕێگا video game ە لای من. کاریگەر یەکێکە لە کاریگەرترین ڕێگاکان بۆ ئەوەی کلتوری کوردی و هەموو ئەو ڕووداوە جیهان مێژووی و جیهانیانەی بەسەر کورددا هاتووە لە ڕێی video game ەوە بیناسێنین. ئێستا من ئەبوایە لە ڕێگەی مناڵەوە ئەو یاریانەم بناسیایە بەڵام زۆر سوپاس بۆ مێردەکەم ئەو یاریانەی کە هەر هەمووی وت سامورای و Red Redemption و ئەمانە هەمووی ئەزانم بەهۆی ئەوەوە. لە ماڵەکەشتا کلتوری ئەو وڵاتانەشن یانی زۆر زۆر کە باسێکە یەتەوە بیرم هەمووی هەمووی ئەبینی یانی کلتوری ئەو ئەو وڵاتانە هەر هەمیەتە بەرچاو چیشە تەنها video game هەستیشی پێ ناکەین بەڵام لە ماڵەکەتە. هەر باسی سینەمات کرد کەواتە بە هەر پرسیارێکت لێ بکەم لەبارەی سینەماوە چۆن ئەتوانین سینەما ببەستینەوە بە gaming ئەم پەیوەندیە چۆن دروست دەبێت؟ جوانترین پرسیارەکە من بەڕاستی لە هیچ کەناڵە بڕوا ناکەم پرسیارە باش کراوێ پرسیارێکی زۆر زۆر گرنگە بەڕاستی video game بە پێ سینەما بەبێ سینەما کەلێنێکی زۆر گەوری تیا واتە بۆ نمونە ئێمە ئەڵێن سینەما هونەری حوتەمە هەر شەش هونەرەکەی تری تیا کۆبۆتەوە هەر لە نواندن لە موزیک لە ڕۆڵگێڕان، لە ئەدەب، لە بیناسازی، لە پەیکەرتاشی. یانی ئەمە شەش هونەرەکەیە. هەر شەش هونەرەکە لە سینەما کۆبۆتەوە. کە پێڵێوترێ کە پێوترێ هونەری حەوتەم کە سینەمایە. بەڵام ئەو شتانەش لە video game ا کۆبۆتەوە. ئێستا لە video game ا ڕۆڵگێڕان هەیە. گەر دیقەت بەن ئەو ئەکتەرانە ڕۆڵەگێڕن. موزیکی تیایە، تەلارسازی تیایە، پەیکەرتاشی تیایە، ئەدەبی تیایە. واتە پارچەیەکی گەورەی هونەرە. video game و سینەماش چۆن ئەکەین بە بەشێک لەوێ سە عەزیمترین دەرهێنەری video game لە لای من هیدیۆ کۆجیمایە هیدیۆ کۆجیما عەزیمترین دەرهێنەرە ئەو دەرهێنەرە ئەڵێ سەتا حەفتای من سینەمایە واتە بە سینەما بووم بەو دەرهێنەرە باش زیاتر حەزت بە جیهانی ژاپۆنییە پێم وابێت من نەخێر بەڵام نمونە سەرکەوتوەکان زیاتر لێوە هاتن ڕاستی ئاسیا لە هەموو ڕێگە باشن لە سینەماوە لە video game لە هەموو ڕێگە بەڕاستی باشن یانی ئەوە نکۆڵی لەوە ناکرێت بەڵام یانی سینەما ئەتوانین بکەین بە سەرچاوەیەک بۆ فێربوونیش لە video game یانی توانین بە تەواوەتی تێکەڵیان بکەین ئێستا تۆ سیناریۆک ئەنووسی بۆ فیلمێک ئێ video game ێکش پێویستی بە سیناریۆ ئێستا من چەندین یاریت بە نمونە پێڵێم وەکو God of War هەرچی میتۆلۆجیە کۆنەکانە لە ڕێی God of War ەوە ئەتوانی بیناسی میتۆلۆجی یۆنان میسۆلۆجی نۆرس بەڵام لە سینەما ناتوانین میسۆلۆجەکان بە باشی بناسین هێندەی video game کاریگەری نەبووە بە نمونە. بەڵام لە ڕووی ترەوە سینەما باشترە بەڵام لەم ڕۆ بە نمونە میسۆلۆجەکان لە video game ا باشتر تیان گەیشتوون نەتاوی لە سینەما لێیان تێبگەین ئێستا ئەو سیناریۆی بۆ نمونە لە The Last of Us ی دوو The Last of Us ی دوو نازانین protagonist چیە antagonist چیە واتە چی واتە نازانین خراپەکار چیە کەسی باش چیە ئەوە یەکێکە لەو سیناریۆانی لەو یاریە بەکارهات یەکێکە لە یعنی ئیبداع بوو بەڕاستی The Last of Us ی دوو ئیبداع بوو لە سیناریۆ نووسینە لە سینەما شەشتی وا کەمە لە کەم فیلم هەیە دیبێت protagonist و antagonist دیار نەبێ نازانین کێ باشە کێ خراپە سیناریۆکە ئەو نە ئیبداعی تیاکرا و نە جوان نووسراوە بۆ نمونە فیلمی جۆکەر ئەمەی The Dark Knight بۆچی وا تەقیەوە بۆچی هۆکارەکەی بوو کە سیناریۆیان نووسی بوو خراپەکارەکە خۆشەویستتر بوو لە پاڵەوانەکە کە جۆکەر کەسە خراپەکە بوو باتمان کەسە باشەکە خەڵکی بەدەست کەچی جۆکەرەکە خۆشەویستتر بوو ئیبداع لە سیناریۆیا بوو کرابوو کە تۆ خراپەکار بکەی بە کەسی خۆشەویست بە antagonist بکەی بە کەسی خۆشەویست ئێستا بۆ نە هەر سیناریۆ ئیبداعێکی تیا بەڵام ئێستا مەبەسم لە چیواتە contact یان هەیە بێت ئەم سیناریۆ ئەو سیناریۆ ئەو ڕۆڵگێڕان ئەو ڕۆڵگێڕان ئێستا لەم Red Dead Redemption ی دووە کەسایەتی وای تیا وەکو دەچ وەکو ئارسەر حەزەکەی سەیری ڕۆڵگێڕانیان بکەی بەڕاست هەر حەزەکەی سەیری acting یان بکەی هەر تەواو تەواو پەیوەستە بە سینەماوە کەواتە ئەڵێین پەیوەندیەکەیان ئەوەیە بەشێک لە سیناریۆی فیلمەکان کراوە بە gaming و بەشێک لە gaming ەکان سیناریۆی gaming ەکان کراوە بە فیلمی سینەمای پەیوەندەکەیان بەو شێوەیە زۆر جوانە تەواو زۆر باشە پرسیارێکی ترم ئەوەیە کە لە بەشێک لە ماڵەکانە هەر با بڵین لە جیهانە بە گشتی هەندێک لە مناڵەکان ئالوودابن ئەم ئالوودەبوونە چۆن بتوانین مناڵەکانمان لێ بپارێزین ئالوودە بن گۆشەگیرە بن ئالوودەی gaming ەکانە بن ئەم شتە چۆن ئەتوانین مناڵەکانی خۆمانی لێ بپارێزین؟ بەڕاستی خاتوون بابەتێکی زۆر جوانە هروشان کەویش بابەتی پەروەردەیە ئێمە یەک نمونی بەسیت لەسەر خۆم بێنمەوە با نمونێکی بەسیت لەسەر خۆم بێنمەوە من نازانم مامۆستا لە پۆلی یەک و دوو سێ و چواری سەرەتایی چی پێوتوم هیچم بیر نەماوە مامۆستای سەرەتایی بەڵام بیرمە کە سێری کەناڵی کورساتمە کرد بە دیار ئەنیمەیشنی مارکۆ دانیشت سێری عەدنان و لینامانە کرد کە فیلمە زنجیرەی هایۆ میازاکیە زنجیرەکە هی ئەوە مەبەستم لە چییە ئەو ئەنیمەیشنانم بیرماوە بەڵام نازە مامۆساکەم چی پێوتم واتە چی هۆکار چییە کورسات کاریگەرتر بووە لەسەر پەروەردەی من زیاتر تا قوتابخانە. شێوازی گەیاندن گرنگە. شێوازی گەیاندن زۆر زۆر گرنگ ئێستا من لەو ئەنیمەیشنانە ئەڵقە بە ئەڵقەیم بیرە بەڵام نازانم مامۆستاکەم لە پۆلی دوو سێی سەرەتایی چی پێ وتم هیچم بیر نەماوە ئەمە ڕەنگە بۆ هەموو کەس ڕاست بێ بەتە کورسات کاریگەرتر بوو لەسەر پەروەردەی من کەناڵی کورسات زۆر لە مامۆستاکەم کە حورمەتم بۆ پیشەی مامۆستا هەیە من مەبەستم هیچ نییە بەسم شێوازی گەیاندنەکەی ئایا مناڵێک حەوت سەعات video game ەکە ئامادە نیە نیو سەعات گوێ لە مامۆستاکەی بگرێ هۆکارەکەی چی ئامادەی حەوت سەعات video game بکە بەبێ بێتاقەت بێ ئەم مناڵە بەڵام نیو سەعات گوێ لە مامۆستاکەی گرێ بێتاقەت دەبێ یعنی ئەمە ئەکرێ video game بکەین بە ڕێگایەک بۆ پەروەردەی مناڵەکە ئەکرێ بیکەین بەڵام ڕێک پێویستی بە ڕێکخستنە بۆ نمونە با حەوت کاتژمێر یاری نەکا بچێ یەک کاتژمێر یاری بکە بەڵام یاریەکەش چی بێ بۆ نمونە ئەگەر مناڵە تەمەنی بچووکە با یارە پەزڵەکان بکە یاری ئەوەی کە شتەکان حلەکەیت پێویستی بەوەیە کە مێشکی مناڵ مێشک ئەجوڵێنێت. چالاک بکە هەم هەموو ڕۆژێک یەک دوو کاتژمێر با ئەو جۆرە یاریانە بکە با دوو کاتژمێر کو کەناڵی کورسا سەی ئەنیمەیشن بکە سەی سینەما بکە واتە ئەم شتانە باشن بەڵام تەنها پێویستی بە ڕێکخستنە. video game خراپ نییە کە کە چەند کەسانە گەڵێ گۆشەگیری کردین بەڕاستی گۆشەگیریش خاڵی positive ی هەیە زۆربەی کەسە داهێنەرەکانی مێژوو زۆربەی نووسەرەکانی مێژوو فەیلەسوفەکان بەشێکی زۆریان گۆشەگیر بوو یعنی لە گۆشەگیریا داهێنانە کرد لە گۆشەگیریا تۆ توانین بچی بەرەو پێش حتا لە ئیجتیماع بی هەنێ شت هەن ناتوانین بیرکەیتەوە هەنێ جار یعنی مەبەستم گۆشەگیریش خاڵی positive ی هەیە و video game یش ئەتوانێت پەیوەندی ببەستێ سە بۆ نمونە من دەیان هاوڕێ سەدان هاوڕێشم ناسیوە لە ڕێی video game ەوە ئەگەر video game نەکردا و کەسانم نەئەناسی واتە تۆڕێکی ڕاستە. پەیوەندیشە هەر بێ لەوەی خۆدم ڕاستە گۆشەگیر تەکا چەند خولێ چەند سەعاتێ لە ماڵەوە یاری تۆ پێ پێگەیشتوویت ئەتوانی بەڵێ کۆنترۆڵی بەڵێ خۆت بکەی سەد لە بەڵام سەد مناڵ زۆر ئەبێ قورسە بۆی کە ڕێک بتوانێ بخەی وەکو ئەوی کۆنترۆڵی خۆی باسمان کات. کرد 100% ئەبێ بۆی ڕێک بخەی وەکو ئەوەی باسمان کرد ڕاستە. بۆ نە یاری شەتڕەنج بکە شەتڕەنج یەکێکە لە کاریگەرترین بەسەر خانەکانی مێشک کاریگەرترین ڕێگایە بۆ نە سێر ئەلێکس فێرگسۆن ڕاهێنەری مانچستەر یونایتد ئەی ببمەوە بە ڕاهێنەر بەسەر هەموو یاریزانەکانمە ئیجبارەکەم یاری شەتڕەنج بکەن ئێ تۆ باشە دە لە ماڵەوە هەیە شەتڕەنج بە کۆمپیوتەرەکەت بۆ بخەسە بە مناڵەکە دیاری پێ بکە خانەکانی مێشکی چالاکەکە یعنی باشتر ڕێگایکی باشتر ئەو ئامادەیە دوسێ سەعات شەتڕەنج کا کە چالاکی مێشکی زیاکە بەڵام نیو سەعات مامۆساکەی قسەی بۆ کا بێتاقەت ئەنی ڕێگاکە توانی بیکی بە پەروەردە بۆ مناڵەکەی زۆر ڕاستە video game زۆر کاریگەر بێگومان. ڕاست. کاک کاوان ئەگەر بتوانێت یاریەک دروست بکات چ جۆرە یاریەک دروستەکا و چ پەیامێک هەوڵ ئەیات بگەیەنێت لە ڕێگەی یاریەکەوە؟ بەڕاستی خاتوون پرسیارەکە کەمێک ئاڵۆزە فەرمی ئەتوانم ئەتوانم بڵێم من وەر وەک ئاماژەم پێ عەزیمترین دەرهێنەری video game لای من هیدیۆ کۆجیمایە یاریەکی هەیە بە ناوی Death Stranding یاریشی هەیە بەو ناوە من حەزمەکە خاوەنی و یاریە بوومە یعنی ئەو نە حەزەکەم خاوەنی ئەو یاری بوومە بەڕاستی ئەوەی ئەو یاریە بە منی گەیانوە هیچ فیلمێک نەیتوانێت بە منی بگەیەنێ بە نمونە ئەیڵێم هەنی مەبەسم ئەگەر من یاریەک دروست کەم وەکو Death Stranding حەزەکەم دروستی بکەم هەنی ئەونە سەرسامی ئەو یاریەم. یاریەکە باس لە چیەکە پەیامی ناو یاریەکە چیە پەیامی ناو یاریەکە بە بینەرانی ڕوون کەینەوە. بە گشتی ئەوەیە پەیامی یاریەکە بە گشتیە چەنە یارەکە تۆزێک ئاڵۆزە هەروەک فیلمە ئاڵۆزەکان کەمێک ئاڵۆزە بۆ نمونە مرۆڤێک ماوەتەوە ئەوێ مرۆڤایەتی ڕزگار بکە یەک مرۆڤیش ماوەتەوە چەند تەقینەوەیەک لە جیهاندا ڕووی داوە هیچ شتێک بوونی نەماوە تەنها ڕۆبۆت و ئەلکترۆنیات و تەنها ئەو مرۆڤە بوونی ماوە ئەم مرۆڤەش ئەوێ جیهان ڕزگار بکا پەیامەکەی ئەوەیە واتە لە کۆتا هەر مرۆڤ ئەبێ بە فریادڕەسی گۆی زەوی و مرۆڤایەتی هەر مرۆڤ ئەتوانێ ڕزگارمان کە نەک ڕۆبۆتەکان نەک AI کە زیرەکی دەستکرد هیچ شتێک ناتوان ڕزگارمان ئیلا مرۆڤ نەبێ لە کۆتای پەیامەکەی بە گشتی ئەوەیە بەڵام وەکو سەرسام بوونم کە بابەت دەتوان بە هەفتە قسەی لەسەر بکەم زۆر درێژە کێشێ بەڵام وەکو ئاماژە وەکو ئاماژە یعنی بەڕاستی حەزمە کرد خاوەنی بوومایە بەشداریم کردایە زۆر نا بەشداریم کردایە چونکە زۆربەی زۆری ئێستا دەرهێنەرەکانی جیهان یەکێ لە باشترین دەرهێنەرەکان لەو یاریە بەشدارن ئەکتەرن دەرهێنەری سینەمان لەو یاریە ئەکتەرن یعنی مە یەکێک لەوانە نیکۆلاس ویندن ڕیڤنە دڵخوازترین فیلمی سینەم هی ئەو دەرهێنەرەیە باشترین دەرهێنەری دانیمارکیە لای من لەگەڵ ڕێزم بۆ لالس ڤۆن ترایەر و تۆماس و ئەوانە نایەنە سەرەوە بابەتە سینەمایەوە باشترین دەرهێنەری دانیمارکی ئەکتەرە لەو یاریە زۆر باش وەکو ماتس میکلسن ئەکتەری سینەما هاتووە لەو یاریە بەشداری کرد وەکو لیا وەکو ڕۆدمان وەکو گوێلێرمۆ دێل تۆرۆ کە دەرهێنەرێکی مەکسیکیە لەو فیلمە بەشداری کردوانە دەرهێنەری زۆر زۆر عەزیمن لە سینەما هاتوون لە یارەکەی کۆجیما بەشداریان کردو ئەنی مەمنونن بەشداری لە video game ەکە بکەن ئەو دەرهێنەرە عەزیمان مەبەستم ئەو کاریگەری video game ە بەڕاستی. کاک کاوان ئێمە هیچ شتێکمان نەماوە جگە لە سوپاسکردنی تۆ وە چ شتێکت هەیە بۆ gamer ە گەنجەکان بۆ gamer ە نوێیەکان با بڵێین کە لە نێو جیهانی video game ا دەرەکەون؟ بەڕاستی من یەک پەیامی یەک پەیام ئاڕاستەی کەناڵەکانیش بکەم بە تایبەت ئێوە و زائیدەن گەنجەکانیش کە بەڕاستی زۆر زۆر گرنگی پێ بن ئەمە داهاتووە بەڕاستی هەموو جیهان درکی بەمە کردو ئێستا وڵاتان لە سەرو ئەو هەموو داهاتوویەن گرنگی بە video game دەدەن کە ئەمەش بەڕاستی خاڵێکە بۆی کە ئێمەش ببین بە بەشێک لە وڵاتان بین بە بەشێک لە جیهان بەڕاستی و گەنجەکانیش من ئامۆژگاریانەکەم کە video game بکەن بەردەوام بەڵام بە بەپێی کات ڕێکخستن ینی schedule ی بۆ دانێن کە کاتەکان ڕێکخن نەچن 24 ساعت ینی خراپە ینی هەنگوینیش 24 ساعت بی خۆی هەموو ینی هەموو شتێک باشە بەپی ڕێژەی خۆی دیاریکراوی خۆی من ئامۆژگاریم هەوێ بەڕاستی گرنگی پێبن و با بوارەکە زیاتر سەرکەوێ با بوارەکە زیاتر بەرەو پێش بچێ وەکو هەموو وڵاتانی تر ئێمەش ببین بە خاوەنی یاری و ببین بە خاوەنی بەڕاستی داهێنان لە بوارەکەیا کە بوارێکی زۆر زۆر گرنگە بەڕاستی وەکوانی باسمان کرد من هیچم نییە و سوپاسم هەیە بۆ کەناڵی کوردسات و سوپاسم هەیە بۆ ئەم دەرفەتەی کە بە منتان بەخشیوە سوپاس بۆ بەرنامەکەشتان کە زۆر زۆر گرنگە هیوادارم بەردەوامی پێ بن من بەڕاستی کوردسات هەر وەک وتم پەروەردەی کردوم یانی ئەونە کاریگەر بوو ئەنیمەیشنەکانی شانۆکانی شانۆگەریان پێشکەش کە مناڵم سێرم هێندەی لە مەکتەب زیاتر من کاریگەر بووم بۆ شتانی کورسات کەناڵی کورس واتە وەکو میدیاییەن ئێوە ئەمە بکەن بەڕاستی دەستخۆشیم هەیە بۆتان ئەمەشی ئێستا کردوتانە جێی شانازی و جێی دەستخۆشی نێوە زۆر سپاس بۆ تۆ بێگومان هەموو وشەکانت لێوەرەگرین بە شانازیەوە زۆر سپاس دەکەین کاک کاوان بە هیوای سەرکەوتن بەو هیوای کە بە خەونەکەی خۆت بگەیت و gaming ێکی زۆر جوان دروست بکەیت و بە وڵاتانی جیهان و بە gamer انی جیهانی بگەیەنیت.